سڵاوتان لەبێ بەڕێزان خۆشەویستان خۆگر خامۆشم خۆشحاڵم لە ناساندنی ئامێرێکی سەردەمی دەرەجە یەکی نایاب لە خزمەت ئێوەی زێرە ئازو خۆشەویست داما حازیزان حەزەکەم لە کەناڵی بیرۆکە بڕگەی unboxing یش زیاد بکەین لە مێژە مەراقمە لە کەلەمیدایە حەزم لێیە جێبەجێی بکەم هەر شتێکەوە لە بەبەرچاوم کات بێم شی بکەمەوە لە بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست چۆنیەتی بەکارهێنانی سوودەکانی قانجازەکانی زەرەرەکانی لایەنی side effect و هەروە لایەنی positive و negative و ئەو بینەوە بەردەیەکەوە لە ژیان هەیە هەر بۆ خۆشیە دەمانەوێت زیاتر شتەکان و ڕاستیەکان بخەینە ڕوو. ئازیزان خۆشەویستان بۆ ئەمڕۆ ئامێرێکمان لەلایە کە پێی دەگوترێت ئامێری دژەغاز یان CO detective یان gas detective یعنی هەر لە هەر شوێنێکەوە عەلەساس غاز هەبێتن ئەو یەکسەر ئەو ئامێرە ئیش دەکات و و هەروە مێشتی سەری هەمووان دەبا دەرێ کاکە ئاگادار بن زوو بگەنێ تا نەقەومایە هەتاوەکو بێویستیتان بە نەخۆشخانە نە بۆ خوانەخواستە بڕۆن ئەو غازەی بگرنەوە کەس نازانی چیهان منداری سەر کەستور ئەو غازەی بەڕەلا کردیە و وە هەروەها بە شێوەیەکی بەربڵاو لە ناوەڵم لە ماڵەوە بڵاو دەبێتەوە ئازیزان خۆشەویستان ئەم ئامێرە زۆر زۆر نایابە بەڕاستی ئەوەی کە تاوەکو ئێستا من لێم بینیوە کاتێک کە دەیکەیەوە عادەتەن unboxing وایە کەپسە بەڵام ئەوە هەر بەخۆی بەنوێتی وایە بەو شێوەیە وایەرەکە برێن دەیکەیتەوە بە ئەمە لە سفرەوە دەست پێ بکەین ئیشەکەی زۆر زەخم بکەین هەروەکو دەیبینن دیزاین و quality ەکەی بەڕاستی شتێکی جوانە وەکو جوانی ها بیدایەت ئەوانەی unboxing ی دەکەن ئەوها درێژ دەکەن و مۆزوعەکان oh my god تێلێکی لەگەرە تێل ئەڵڵا چۆن باشە لە بۆ ددان پاکردنەوەی زازان خۆشان لسان لێرە نووسراوە gas detector یعنی محقق الغاز نەک محقق الكونان و هەروەها ڕووکاری پێشەوەی بەم شێوەیە لێروکانە ژمارەی دیجیتەڵی هەیە ppm ە ئەمە ڕێژەی پێوانەی هەستان و دابەزینی غازە لە شوێنانەی کەوا غاز هەیە. جا ئازیزان خۆشەویستان لێرە دوو سێ light سێ light مان هەیە power و ready و alarm و لە خوارەش دوگمە یەکیان تێستە یەکیان بۆ rest ە بۆ پشووە جا ئەمە ئەمە ئەم دیزاینم زۆر زۆر پێ جوانە لەوانەیە لێروکانە وەکو گلۆپی نژدە هەبێ ئینجا کاتێک کەوا تۆ دەیکەیتەوە ئەم بڕغی و فیشەشی لەگەڵە بۆ قەیمکردنی لە دیواری دوو بڕغی و دوو فیشە کاتێکەوە دەیکەیتەوە وەروە لۆگۆی شەریکەی بیفۆربیشی لەسرە لەسەرە کاتێکە دەیکەیتەوە برێنە قەپاغەکەی ئەوەماندانە قەپاغی بەستانی لە دیواری ئەمەی دەکەیتەوە وەروها دایدەنێی جا ئازیزان خۆشەویستان ئەڵڵا دوواری جوانی لەگەرە سۆر و ڕەش و سپی مۆرە سۆر و ڕەشە ئەمە دوگمەی برێن وەروەها پیمی بەستانی پاتریەکەی تێچوچێ پاتریشە ئەو جیازە و دوو سەهمی هەیە بەم شێوەیە ئەم دوو سەهمە لێرە ڕەوانی ژۆرێ دەکەی گیان ئاسانی کەی ئیشەڵڵا بسم الله یا الله ئەلێرا برێن بیبینە ژۆرێ oh my god یەکسەر زەڕەسی لێدا کاتێکەوە تۆ ئەم وایەرت بەستا ئینجا خۆت مشاوەش مەکە ئەمەی قەیم کەوە وەکو جاری جاران دوایش ئەمە لە دیواری بدە و و هەروەها ئەمەش بە فیشە ئەم بڕغیان دەچێتە ناو ئێرە لیوانە سپی دەکەی gas detector ەکە کاتێک کە دەیبەستی oh my god بۆنێکی لێ دێت بۆنەکە ئەو حەسا حەساسەیە ئەو حەساسە مادەیەکی لەگەڵا کاتێک کە ئەو ڕێستە لێدە حەساسەکەی غازەکە ئەگەر چەوری گرتی یانی ئەوش ماسفاتێکی زۆر بەرز و هائیلە لە لەگەریدایە ئەگەر چەوری و مەوری ئەوانە گرتی ئەوە یەکسەر حەساسەکە کاری خۆی دەکات و خاوێنی دەکات و مانجی جارێک بەکاردێنی وەروە 180 چرکە دەژمێرێت چێکی ئەجواکە دەکاتەوە تاوەکو ready یەکە flashing ەکەی تەواو دەبێت و ئامادە دەبێتن بۆ کارکردن جیازەکە نایە بە ئەم دەرچانە یان ئەم پەنجەرانی بۆ کراوەتەوە تاوەکو لە هەموو لایەکەوە غاز هەست پێ بکات و وەروە بنجێ بە چ بکەین کەتەلۆکی لەگەڵە کەتەلۆکی عربی لەگەرە وەروە کوردیشی لەگەرە و وە هەروە ئینگلیزیشی لەگەرە و لە کەتەلۆکە دیارە ڕوونکردنەوەی جوانی درانی کە کو ئیش پێ دەکرێ و پێ ناکرێ برێن ئەوە مەتبەغ و شوێنەکەیە کە دەێت توانین لێرە بیبەستی لێرە بیبەستی و هەروە دەرێت بۆ وریاکردن و بەکاری لە کاتی هەبوونی حاڵەتێکی لێچوونی غاز و پێش ڕوودانی کارەسات بە شێوەیەکی زۆر ورد و چەڵەنگ ئەو شوێنەی کە ئەو ئامێرەی تیا جێگیرکراوە لە نزیکەوە سەرچاوەی لێچوون و بڵاوبوونەوەی غازەکە وەک وەکو مەتبەخ ناندین بە ئینگلیزی بە هیندی بە کوردیە چپەتی لە نزیک تەباغی چێشت لێنان گیزەری غاز لە حەمام هەروەها هەر شوێنێک کەوا غازی لێ بێت چۆنێتی بەکارێن تکە لە شوێنی گونجاو ئەم ئامێرە جێگیر بکە ئەگەر غازەکە لەو جۆرانە بوو کە لە هەوا سووکترە بزانین چ دەرێتن دەبێت سی سانتیمەتر لە خوار بنمیچ سەقف دایبنێ یعنی سی سانتیمەتر لە خوار سەقف ئەوە بۆ غازی سروشتی غازی سروشتی عادەتەن سووکە دەفرێتە ئاسمان. ئەوە سەیری وێنەی ژمارە دوو بکە لە وێندەرێ وێنە هەیە ژمارە دوو ئەلێرێ بەڵێ و ئەگەر بەرزتر بێ ئەم وە لە زۆری غازانم کە لە هەوا قوڕسترا وەکو غازی LPG کە غازی سناعیە ئەوە لە هەوا قوڕسترا بۆیە غازی LPG دادەبەستە سەرێ دادەبەست سەرێ بۆی ئەو ئامێرە لەو شوێنە جێگیر دەکەی هێشتان چل سانیەمان مایە با تەواو بیتن ئەمەش ئەوە دەخینە خۆمان شوێنی گونجاو دەستکەوت پێویستە لەسەر دیوار جێگیر بکرێت توانی بڕغی و فیشەی لەگە بەکاربینی ئەمەش ماسفاتەکانیتی و هەروەها سێ جۆری غاز کەشف دەکا غازی سروشتی لە عادی دێتە دەرێ دەستە ئاسمانێ و غازی تەبیعی ئەوەی سناعی دەستە خوارێ برێن کە لە مەعمەلەکان دروست دەکرێت ئەمەدان وەروە غازی وانۆکسیدی کاربۆن ئەوەی کە لە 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 خەڵوز زۆر جارانە ها پێشتر کارەسات وا دەقەوما خەڵوزیان دەبردە ژێر دەرکە و پەنجەرەیان قەپات دەکرد لە بۆ سپینێ یەک کەس قورتاری نەدەبوو چونچێ غازی خەدوا وانۆکسیدی کاربۆن هەستی پێ ناکرێ بۆنی نییە وەروە تووشی خنکان و وەروە نازانم کارەساتی زۆر نەخوازراوی لێ ئێستا جەڕەسەکە لێی دا با ئێمەش با تاقیکردنەوەی بۆ بکەین ڕێژەکە هەیە بە وەچی لێ بکەین بزانین هەست بە غاز دەکاتن فۆکەمان کوژاندەوە یا ئەڵڵا خۆیان ئاسانی کرد هەر وەکو بینیتان لێرە غاز چوە ژۆرێ لەوانە چکۆ چەرخەک گچکەیە کێشی زۆر نییە یەکسەر جەڕەس لێ دەداتن دەرێ ڕێژەی غاز هەیە بە ڕێژەی 2200 2300 هەتا دێتەوە سەر 1000 و برێن سەر 2000 ئەوانە ئینجا غازەکە دەوەستێتن یعنی بەم شێوەیە ڕێژەکەی جێگیر کراوە ئەمانەشمان داناوە ئەمانەش بامان شێوە پێشترێنە سمان کردو بزانین چۆن ئیش دەکا یەکسەر هەروەکو بینیتان هەستی بە غاز کرد و لەگەڵ هەبوونی غاز یەکسەر وەکو ئینزاری نژدە وایە وین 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 حاڵەتێکی تەواری هەیە کە پێویستە زۆر بە زووی جێبەجێ بکرێت و خەمی لێ بخرێتن ئەگەر نا کارەساتی نەخوازراوی لێ دەکەیتەوە خوای گەورە سەر و ماڵی هەموو لایەک بپارێزێتن بەڕاستی کارەساتی ئاگر و ماڵ سوتان و ماڵ وێرانی و قوربانی گیانی بەڕاستی ناخۆشە ئیشاڵا ئەو غازە ئەوە ئەو جیازە هەبێ و نەبێ خوای گەورە هەموو لایەک دەپارێزێ بەڵام ئەوە هەیە لە page ی B4B دەتوانن لەوێن دەرێ داوای بکەن و تەڵەوی بکەن حەسەب قسەی خۆشیان زۆر زۆر گران نییە لەگەر ئەوەی کە دۆلار زۆر ڕێژەیەکی زۆر بەرز بۆتەوە وەکو دەبین گەیشتە 120 گەیشتە 150 بەڵام ئەوان هەر وەکو پێشتر لەسەر داشکانی خۆیان هێشتیانەوە چونکی عەلەساس زیاتر مەبەستیان خزمەت گەیاندنە بە هاوڵاتیان تاوەکو سەر و ماڵ و گیانی هاوڵاتیان لە هەر کارەساتێکی نەخوازراو خوای گەورە ئەم جیازە یان هەر جیازەش نەبێتن بیان پارێزێتن ئینشاءاللە تا ناساندنی جیازێکی تر ئامێرێکی تر ئەم بۆکسی سنێکی تر بە ئێوەی زێدە خۆشەویست دەگەینەوە هەر شاد و کامەران و سەرفراز و پارێزراو بن.